حاکمی وتی ئەم مەحکەمە، مرور، شورتە، زیندان، قەرزاری تەلەبەی مزگەوتە، قەرزاری ئیسلامیەکان، وتی بۆ؟ وتی وەڵای ئەو کوڕەی لە مزگەوت پەروەردە بووە دایک و باوکی عەزیەت نادا، ئەوەی لە مزگەوت پەروەردە بووە نادا لە traffic light، ئەوەی لە مزگەوت پەروەردە بوو ڕێ لە کچی خەڵکی ناگرێ، ئەوەی لە مزگەوت پەروەردە بووە چەقۆ ناکێشێ لە باڵ، ئەوەی لە مزگەوت پەروەردە بوو عارەق ناخوا، زۆر شتی وت، وتی زیندانەکان ئەمانەی تیا نییە. بەڵام ئەوانی کەن ئنجا لەو لا وتم دەی تۆش ئەوەی بۆ زیاد کە ئەوەیشی موهاندسە خیانەت لە جادەکە ناکا ئەوەی دکتۆرە جاری وابوو دکتۆرەکان ئێمە زۆرن یەک و دوان نین واللە نەخۆش پارەی نییە خۆیان لە ژێر پارەکەی بۆ سەرفەکەن پارەکەی بۆ ئەگەڕێنە دواوە من دکتۆرە ئەناسم ئافرەت کە بینیەتی ئافرەتەکە پێویستی بە خوێنێ و کەس نییە خوێنی باتێ لەو لاوە ڕۆشوێک سەر خوێنەکەی خۆی بۆ ناردووە ئەمە ئەمە ئەمەیە ئەگەر کەسێک کوردی خۆش بوێت ملەتی خۆمانمان خۆش بێ کچی خۆتت خۆش بێ بیدەی بە کێ کوڕی خۆتت خۆش بێ کچی کەی بۆ بێنی هەوڵەدەی کەسێک بێنی ئیسلام پەروەردەی کردبێت ئەو کاتە بزانە ئەو ملەتە خوای گەورەش تەئیدی ئەکات بەڵام من کاتێک کە لەگەڵ ڕێز و حورمەتم بۆ چاکەکانیان کاتێک کە دکتۆر بوو پێویستی بە عەمەلیات نەبوو بە زۆر عەمەلیاتی بکات کاتێک کە موهەندس بوو لە بینا و جادە و بانەکە ئەوە نەڵێ کە خوای گەورە ئەیکات کەوابوو خۆم بوومە دوژمنی خۆم.